نەنە گیان بەتەما نیت بێیتەوە ماڵ بوو بە چەند ساڵ بەتەما نیت بێیتەوە ماڵ بە نیاز نیت سەرێک بەیتەوە ئەم بارانە خۆش کەیتەوە تۆش وەک ئێمە بیرمان ئەکەیت لە گریانی ئێمە ئەگەیت ئەزانی جێگەت خاڵیە نەبوونت گریە و تاڵیە لەو ساتەی بوونت نەماوە زۆر شت لە دوای خۆت گۆڕاوە سپی بوونی پرچی پورەکانم تەندروستی گیانی دایکم زۆر شتی تریش نەنە گیان کە بینیمی بۆت باسەکەم یاخوا بەهەشت بۆت بێت بە شار بەنیازی دیدار نەنە گیان بەنیازی دیدار نەنە گیان.